انفال یکێک لە گەورەترین ئەو تاوانانەی لە مێژوودا بەرامبەر گەلی کورد ئەنجام درا. ئەو تاوانەی زۆرێک با هۆڵۆکۆستی کوردان ناوی دەهێنن. انفال پرۆسەیەک بوو بۆ سڕینەوە و لە ناوبردنی مورکی نەتەوایەتی گەلی کورد لەلایەن حکومەتی بەعسەوە. تیایدا 182,000 لە ژن و پیا و منداڵی لە بیابانەکاندا زیندە بە چاڵ کرد و زیاتر لە 4,000 گوند و 30 نەحیە و 3,100 مزگەوت و 100 کڵێسا خاپوور کران. لە ساڵی 1988 سەددام حسێن سەرۆکی ئەو کاتەی عێراق لەژێر ناوی سوورەتی ئەنفال تاوانی ئەنفالی بەسەرپەرشتی علی حەسەن مەجیدی ئامۆزای بە چەند قۆناغێک بەرامبەر گەلی کورد جێبەجێ کرد. ئەنفال بە مانای دەستکەوتەکانی جەنگ دێت. ئەو دەستکەوتانەی موسڵمانان لە شەڕەکاندا بەدەستیان دەهێنا. بەڵام حکومەتی عێراق دوای 1460 ساڵ لەدابەزینی ئەو سوورەتە بۆ لەناوبردنی گەلی کورد ناوی ئەنفالی لە پرۆسەی سڕینەوەی گەلی کورد نا. ئەنفال بە 8 قۆناغ جێبەجێ کرا و زیاتر لە 200 ڕۆژ بەردەوام بوو کە کۆتایی مانگی شوباتی 1988 دەستی پێکرد تا 6 ئەیلولی هەمان ساڵی خایاند و 6 ناوچەی جوگرافی جیاوازی گرتەوە. قۆناغی یەکەمی ئەنفال لە 23 شوبات تا 18 ئازاری 1988 خایاند. ناوچەکانی دۆڵی جافایەتی لە سنووری قەزا و نەحیەکانی دوکان، بنگرد، چوارتا، قەڵاچوالان، سەرچنار، سوورداشی سەر بە پارێزگای سلێمانی گرتەوە. لە بەرەبەیانی 23 شوبات خەڵکی یاخسەمەر و سەرگەڵ و بەرگەڵ و بە دەنگ و ناڵەی تۆپی بەعز بە ئاگا هاتن کە ئەوە بە یەکەم تەقەی دەستپێکردنی ئەنفال دادەنرێت. ڕژەمی بەعز لەو هێرشەی داتوانایەکی سەربازی و دارایی زۆر گەورەی بۆ تەرخان کردبوو کە پێکاتبوو لە 60 لیوا و 60 فەوج و 10 فەوجی سووک و مەفرەزەی تایبەت جگە لە دەیان دەبابە و پاڵپشتی هێزی ئاسمانی. قۆناغی دووەم لە 22 ئازار تا 1 نیسانی 1988 خایاند. ناوچەکانی قەرەداخ، بازیان، دەربەندیخانی گرتەوە کە لەو هێرشەدا 80 گوند و 2241 خانوو وێران کران. قۆناغی سێیەم لە 7 نیسان دەستی پێکرد و 20 نیسان کۆتایی هات. ئەو هێرشەی ئەنفال بە کاریگەرترین و کوشندەترین هەڵمەت دادەنرێت کە ناوچەکانی چەمچەماڵ، سەنگاو، قادرکەرەم، دووز، کفری، کەلار، پێباز، تیلەکۆی گرتەوە و فراوانترین هێرشی ئەنفال بوو کە زیاتر لە 500 گوندی گرتەوە. ئەو زیانانەی بەهۆی ئەو شاڵاوە کەوتنەوە بریتی بوون لە وێرانکردنی زیاتر لە 500 گوندی گەرمیان زیاتر لە 30,000 گەنج و ژن و منداڵ و پیر بێسەر و شوێن کران. قۆناغی چوارەم ناوچەکانی ئاغجەلەر، ناوشوان، چەمی ڕێزان، دەشتی کۆیا، تەقتەقی لە هەر سێ پارێزگای هەولێر و سلێمانی و کەرکووک گرتەوە کە لە ڕۆژی سێی ئایار بە کیمیابارانکردنی گوندی گۆپتەپە دەستی پێکرد. قۆناغی پێنجەم و شەشەم و حەوتەم لە 15 ئایار دەستی پێکرد و لە 26 ئاب کۆتایی هات کە هێرشەکە بۆ نێو چیاکانی شەقلاو و ڕەواندز بوو کە گوندەکانی وەرە، علیاوە، سماقوڵی، نازەنینی گرتەوە. قۆناغی هەشتەم و کۆتایی ئەنفال کە لە 26 ئاب دەستی پێکرد و لە 6 ئەیلول کۆتایی هات. ئەو هێرشە بۆ سەر ناوچەکانی بادینان بوو. ئەو گوندانەی بەهۆی ئەو شاڵاوە وێران کران 450 گوند بوون کە 19 گوند لە قەزای شێخان و 35 گوند لە ئاکرێ و 100 گوند لە زاخۆ و 233 گوند لە ئامێدی و 63 گوندی سەر بە سەنتەری شاری دهۆک بوون. لە دوای تێپەڕبوونی 31 ساڵ بەسەر ئەو تاوانە گەورەی بەرامبەر گەلی کورد ئەنجام درا، بەشێک لە کەسوکاری ئەنفالکراون چاوەڕێی هێنانەوەی ڕوفاتی کەسوکارە ئەنفالکراوەکانیان و بە سزاگەیاندنی تاوانبارانی ئەنفالن.